لە شەوی ڕابردووەوە پشتم بە تەواوی بە تۆ بەستووە. لە ڕاستی نەمتوانی. سڵاوتان لێبێ، ئەم کاتەتان باش هاوڕێ جوانەکانم. لە بەرنامەی گەشت و زانیاری ئەم جارەمانە وەکو ئەبینن خەریکی کاری دۆبلاژین. جا پێمان خۆش بوو لە گەشتی ئەم جارەمانە هاوڕێ جوانەکانم بێنین بۆ بەشی دۆبلاژ لە کەناڵی کورسات بۆ ئەوەی کارە جوانەکانی ئەم بەشە ببینین، هەروەها چەند زانیاریەک بین بە هاوڕێکانمان بزانین کە چۆن کارەکان و چۆن دەنگەکان تۆمارەکان. بۆ لەگەڵمانا بن لەم گەشتەمانە بۆ ئەوەی کە کۆمەڵێک زانیاری زۆر باش وەرگن. کەواتە با دەست پێ بکەین. سەلام، چۆنن؟ هەر باش بن. ئەزانن ئێرە کوێیە؟ ئێرە بەشی دۆبلاژی کەناڵە جوانەکەی کوردساتە. جا هەر لێرەیە ئەو کارتۆنانە تۆمارەکەن، ئەو زنجیرە کارتۆنانەی کە ئێوە لەسەر شاشەی کورساتی بینن ئەها بە کوردی قساکات، ئەوانە تۆمارەکەن لێرە. جا پێمان خۆشە سەرەتا هاوڕێ جوانەکانم بناسێنین، بزانین ناوتان چییە و دواتریش دەستەکەین بە گەشتەکەمان. باشە؟ زۆر چاک. چۆنی؟ باشم. ناو چییە؟ لیا. لیا، لیا چەند ساڵی؟ 9. 9، تەمەن درێژ بی لیا. پێم بڵێ تۆ بینەری زنجیرە کارتۆنەکانی کەناڵی کورساتی؟ بەڵێ. کامیانە زۆر پێخۆشە؟ خاتوو سارا. سارا لە ئێستاە پەخشەکرێ وایە؟ بەڵێ. تۆ بینەری ڕۆژانە؟ بەڵێ. ئەزانی کاتژمێر چەند پەخشەکرێ؟ بەڵێ، ئێواران. کاتژمێر 5، ڕاستە؟ بەڵێ. ئەی ئەتوانی لاسایی ساران بۆ بکەیتەوە؟ نە. بۆچی؟ پێم خۆشە بێ. ئەی کارکتەرێکی کان ئەتوانی لاسایی کەیتەوە؟ یان هەر کارتۆنێک یان زنجیرە کارتۆنێکە خۆت پێت خۆش بێ ئەتوانی؟ بەڵێ. ئازی؟ حلحلی و بلبلی چاوم ڕشتوە بە کلی، کلی نەبوو توتی بوو، توتی چووە گوڵ بێنێ. ئەمە یەکێکە لە کارتۆنە کۆنەکانی کورسات کە پەخشەکرا و ئێستاش لە کوردبین هەیە، توانن بیبینن. کاتە تۆ بینیوتەتەوە ئەم کارتۆنە وایە و لە بەریشت کردووە، هەر بژیت. پێم خۆشە کە بەو شێوازە کارتۆنەکانتان بەلاوە خۆشە و ئارەزوویەکەن و بینەرن و لە بەریشتان کردووە، هەر بژیت. کاتە ئەمڕۆ لە گەشتەکەمانە کۆمەڵێک زانیاری باش وەرەگری لەسەر ئەم بەشە. باشە، بزانم تۆ ناو چییە؟ کەڤی. کەڤی، ناوەکەت زۆر خۆشە کەڤی. کەڤی تۆ چەند ساڵی؟ 6. 6. ئەی تۆ ژۆ کۆم هاوڕێ جوانەمان بینەری زنجیرە کارتۆنەکانی؟ کامەیانت زۆر پێ خۆشە؟ سارا. تۆش سارا؟ زۆر باشە. سارا ئێستا لەگەڵ هاوڕێکانی وابزانم ڕێکەوتون، پێکەوە دڵخۆشن وایە؟ بەڵام سەرەتا تۆزێک غەمبار بوو سارا، بەڵام ئێستا دڵی خۆشە. کاتە تا کۆتایی بینەری ببزانە سارا چی لێت. باش. هاروژیت. بازین تۆ ناوچی ئەتوانی مایکەکە خۆت بیگریت؟ ئافرین. تۆ ناو چییە؟ پەشمەک. نزیکی کەرەوە مایکەکە لە دەمت بۆی کە گیۆم لە دەنگت بێ. ناو چییە؟ پەشمەک. پەشمەک، پەشمەک ئەزانی واتای چییە؟ ئا خواردنێکی پەمەیە، ئاوای خۆی شیرینە، زۆر زۆر شیرینە، وەکو تۆ، وەکو جلەکانیش پەمەیە وایە؟ وایە پەشمەک؟ زۆر باشە. دڵخۆشی ئەمڕۆ کە لە گەشتەکەمان لەگەڵمانای؟ منیش زۆر دڵخۆشم. مایکەکە بێ بە هاوڕێکی کەمان. چۆنی؟ باشم. تۆ ناو چییە؟ لیا. لیا تۆ لە پۆلی چەنی؟ 5. 5. لیا تۆش وەکو ئەم هاوڕێیانەمان بینەری زنجیرە کارتۆنەکانی وایە؟ ئەی ڕۆژێ بووە کە لە لات پرسیار بێ ئاخۆ ئەم زنجیرە کارتۆنانە چۆن تۆمارەکان، چۆن دەنگەکەی خەنە سەر، ئاخۆ دەنگەکەی کێ بێ؟ پرسیار بووە لەلات؟ پرسیار نەبووە لەلات؟ باشە، کاتە با من پرسیارێک کرێکم. تۆ ئەزانی چۆن دەنگەکە تۆمارەکەن؟ نازانی؟ کەواتە پێکەوە ئەمڕۆ ئەیبینین کە بزانین چۆن دەنگەکەیان تۆمارەکەن و چۆن کارکتەرەکان هەڵەبژێرم. باشە، زۆر چاک. مایکەکەم بەرێ با بچم بۆ لای هاوڕێکانی کەم. چۆنە نێوە؟ باشە نەردوکتان؟ تۆ باشی؟ باشم. هەر باش بی. ناو چییە؟ نالی. نالی؟ نالی چەند ساڵی؟ وەڵا پێنج. پێنج واتە نەڕۆشتیتەتە قوتابخانە؟ ئەرەڵا. لە باخچەی ئێستا نالی؟ ئەرەڵا. تەمەن درێژ بی نالی گیان. باشە نالی پێم بڵێ تۆ سەیری کارتۆنەکانەکەی یاخۆ سەیری یوتوبەکەی لێ و بینەری کارتۆنەکانمان بیت؟ ئەرەڵا سێریەکەم. زۆر باشە ئەی سوودی لێ وەرگتووە؟ بەڵێ. زۆر چاکە ئەی پێت خۆشە ئەو کارتۆنانە بە کوردی قساکەن؟ بەڵێ. وایە خۆشترە وەک لەوەی کە بە زمانێکی تر قسە بکەن و ئێمە لێیان تێنەگەین. زۆر چاکە جا ئەزانی ئێمە ئیسە لە کوێین؟ لەکوێ؟ ئێمە ئێستا لە بەشی دۆبلاژین. وایە ئا دەنگەکەی کپە جا بۆیە ئەم ژوورە ئاوا دروست کراوە بۆی کە دەنگەکان زۆر بە باشی تۆمار بکەن. کەواتە کۆمەڵێک زانیاری کەش وەرەگرین لەم گەشتەمانە لەگەڵمانابە دواتر جێگە پرسیار هەبوو پرسیارم لێ بکە باش باش تۆ ناوچیە مایکەکە بگرە کاکۆ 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 چۆنی باش باشیت باشە کاکۆ تۆ حەزت لە چ زنجیرە کارتۆنێکە؟ سارە. سارا ئەی بینەری زنجیرە کارتۆنەکانی تر بووی؟ بەڵێ. زۆر باشە ئەی بەدەر لە سارا سێری چی ترەکەی؟ ئەی هەر سارا. هەر سارا سێرەکەی؟ ئەی کە سارا تەواو بوو دووبارە سێری ساراکەیتەوە؟ وەڵا خۆ هەر نایکاتەوە تر ڕۆژێکی تر سێریەکەم. ئا کەواتە ڕۆژێکی کە سێریەکەیتەوە بەڵام کاژمێر هەشتی بەیانیانیش زنجیرە کارتۆنەکان کە لە پێنجا پەخشەکرێ کاژمێر هەشتیش دووبارە ئەکرێتەوە ئەتوانی کاژمێر هەشتەکەش سێریکەیتەوە باشە زۆر چاکە با بڕۆم بۆ لای ئەم سێ هاوڕێی کەم زام ئەوانیش ناویان چیە چۆنی تۆ؟ باشن. ناو چییە؟ دەوەن. دەوەن دەوەن تۆ چەند ساڵی؟ شەش. شەش تەمەن درێژ بی دەوەن ئەمڕۆ هاوڕێکانمان کرد لەم گەشتەیە لەگەڵمانان تەمەنەکانیان جیاوازە جا پێم خۆشە لەم تەمەنە جیاوازەی ئێوە کۆمەڵێک زانیاری باش وەرگرن لە گەشتەکانمانە بۆیە هەمیشە بینەری گەشتەکانیشمان بە باشە تۆ حەزت لە چ کارتۆنێکە؟ وای سارا. سالی؟ سارا. سارا ڕاستەکەی پێشتریش ناوی سالی بوو لەبەرەوە ئەشتوانین بڵێ سالی بەڵام ئێستا ناوی سارا لەبەر ئەوەی کە ناوە ڕاستەقینەکەی خۆی سارایە وایە؟ زۆر چاکە بزانم ئەم دوو هاوڕێی کەم ناویان چییە؟ مایکەکە بگرە تۆ ناو چییە؟ بارین. بارین بارین چەند ساڵی تۆ؟ هەشت ساڵ. هەشت ساڵ واتە لە پۆلی؟ دوو. دوو بزانم وتم زامەزانی وەکو من زۆر باشە تۆ گۆرانیەکانی زنجیرە کارتۆنەکانت لەبەرە؟ وەکو من ئیسە با گۆرانیەک بۆ بڵێم. کاتۆلی. کاتۆلی؟ دەی کاتە با پێکەوە بیڵێین. چێتێ بچین بۆ لادێ بۆ سێری باخ و ترێ کچێکی دێرا ژیرە میوانە لای داپیرە هاوڕێی شەم و شەم و دەی ئەجی دوای ئەوە کاتۆلی کاتۆلی. کاتە زۆر خۆشە ئەم گۆرانیانی زنجیرە کارتۆنەکانیش وامان لێکا کە یەکسەر بیرمان کەوێتەوە کە کام کارتۆنە بووە وایە سارا بووە ئەوە کاتۆلی بوو سارا گۆرانەکەی جیاوازترە بەڵێ کاتە مایکەکە بێ بە هاوڕێکەی کەمان سڵاو چۆنی تۆ ناوچیە ئەسما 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 تۆ چەند ساڵی یانزە یانزە تەمەن درێژ بی ئەسما ئەسما تۆ پرسیار لەلا دروست بووە کە ئەم ئیسفەنجانە چین یاخود بۆ ئاوا کراون بەم دیوارەوە؟ بۆی دەنگی ژوورەکە کپ بێت؟ ڕاستە چونکە ئێرە بەشی دۆبلاژە بێ دەنگەکە کپ بێ بۆ ئەوەی کە دەنگەکە زۆر بە جوانی بتوانن تۆمار بکەن وایە؟ تۆ بینەری زنجیرە کارتۆنەکانی؟ بەڵێ. پێت خۆشە ئەمڕۆ کۆمەڵێک زانیاری وەربگرین؟ کاتە دەست پێ بکەین؟ لەگەڵمانا بن با دەستکەین بە زانیارەکانمان. کاتە ئێستا با دەستکەین بە گەشتەکەمان و کۆمەڵێک زانیاری زۆر باش وەرگین وەرن لەگەڵما با بڕۆینە ژوورەوە زۆر باش ئافرین. هەر بژی. بەڵێ بەڵێ ئەو خەریکی تۆمارکردنی ساران وەرن. هاوڕێ جوانەکانم ئێستاش لە بەشی زانیاریەکانمانین بۆیە پێمان خۆشە لەگەڵ کەنارخان گفتوگۆیە بکەین و کۆمەڵێک زانیاری باشمان باتێ جا کەنارخان لەوانەیە ئیستە بیبینن بیناسنەوە چونکە یەکێکە لە ئەکتەرەکانی کوردستان و ئەکتەرە دیارەکانی سەر شاشەکانمان سڵاو لێبێ. سڵاو بەخێر بن سەر زۆر سپاس پێمان خۆشە بۆ هاوڕێ جوانەکانمان خۆ بناسێنی. سڵاوتان لێبێ من کەنارم وەکو تەوارخان وتی من ئاکتەرم بێ لەوەش من دۆبلێرم لە بەشی دۆبلاژی کەناڵی کورسات دۆبلەر ئەو کەسەیە کە دەنەکان ئەخاتە سەر ئەو فیلم کارتۆن یان دراما یان هەر شتێک کە ئێوە لە کەناڵەکەمانەوە ئەیبینن هەڵەستێت بە بەرجەستەکردنی ئەو دەنگە. زۆر باشە دەست خۆش بێ. کەواتە با سەرەتا باسێکی مێژووی دروستبوونی دۆبلاژی کورسات بکەین ئەگەڕێتەوە بۆ کەی؟ خۆی هەر لە سەرەتاوە دۆبلاژ هەبووە لە کەناڵی کورساتە بەڵام وەکو ئەم بەشە کە بنیاد نراوە و بەم شێوەیە و کاری تیاکراوە لە ساڵی 2012ەوە ئەم ستۆدیۆیانەمان هەیە. لە ساڵی 2012ەوە هاوڕێکانم کە ئیستا ساڵی 2000 چەنە؟ 22 هەر بژین. باشە پێمان خۆشە ئەوەش بزانین چۆن بوو بڕیارتان ناکە زنجیرە کارتۆنێکی جوان کە ئەم هاوڕیانم ئێستا بینەرن بیکەن بە زمانی کوردی و بۆی ئەمانیش کە سوود وەرگن لەو کارتۆنانە. وەکو هەمومان ئەزانین و ئاگادارین کەناڵی کوردسات بەردەوام بە دوای باشترینەکانە ئەگەڕێت بە تایبەتی بۆ خێزان و هەڵبژاردنی دراما یان هەر شتێکی تریان تەنانەت کارتۆنەکانیش دوای ئەوەی کە بڵین بە چەند فلتەرێکا تێ ئەپەڕێت کە دڵنیاین لەوەی زۆرترین سوود بە مناڵەکان ئەگەێنێت ئەجا بڕیار ئەین لە دۆبلاشکردنی. زۆر باشە و لەگەڵ ئەوەشە بەپێی ئارەزووی منداڵەکان کە حەزیان لە چ کارتۆنێکە زۆر چونکە ببوورە بە تایبەتی لەم کۆتاییەیە هەستاین بە دووبارەکردنەوەی ئەو کارتۆنانەی کە لە پێشترا کرابوون بە حکمی ئەوەی کە بڵێن زۆرترین بینەریان هەبوو بوو لەسەر دەمی دایک و باوکۆیان پور و خاڵ و ئەمانەوە کە مناڵەکان ئەیان بێز بۆ نمونە مارکۆ هەبوو کاتۆلی هەبوو جۆرجی هەبوو زانیمان یعنی پێمان گەشتەوە کە لەناو مناڵە ئارەزوویەکی زۆر هەیە بۆ بینینەوەی ئەو کارتۆنانە بۆیە هەستاین بە دووبارە ڕیکۆردکردنەوەی دووبارە دۆبلاشکردنەوەی بە شێوەیەکی professional تر و دووبارە پەخشکردنەوەی لە کەناڵی کوردسات بە quality ێکی باشتر بۆی مناڵەکان بتوانن بۆ شێوەش دەستان خۆش بێ زۆر خۆشحاڵی جامیش لەگەڵ ئەم هاوڕێ جوانانم بینەری ئەو کارتۆنانم و لەگەڵیش یا خێزانەکەی منیش دایکم و پورەکانم هەمومان پێکەوە بینەرین کەواتە ڕاستی کرد ئەم کارتۆنانە کۆمەڵێک یادگاری زۆر جوانی هەیە بۆ ئێمەش بۆیە ئێمەش بە هەمان شێوەی ئەمان بینەری ئەو کارتۆنانین ئێوەش بینەرن وایە چەند کەس بینەرە با دەزەڵ بڕێ تۆ بینەر نیت ئێستا بینەری وایە زۆر چاکە باشە با باسێکی ئەوەشکەین چۆن کەسایەتی کارەکتەرەکان هەڵەبژێرن ئیستا چۆن بوو کەسایەتی ساراتان هەڵبژار بەپێی چی ئەو کەسایەتیانە یاخود ئەو دەنگانە هەڵەبژێرن؟ ئێمە لێرە ڕۆژانە کۆمەڵە کارمەندێکین کۆمەڵە دۆبلەرێکین کە ژمارەمان یعنی نزیکەی لە سەروو دۆبلێرەوەیە بە شێوەیەکی گشتی ژماری کارمەندەکانی ئێرە چەند کەسن؟ بە هەمووی بڵین ئێمە بە دوو شێواز کارمەندەکان بڵین پابندن بە دەوامەوە لێرە کۆمەڵێکمان ڕۆژانە ڕۆژی چوار سعات دەوام ئەەکەین و کۆمەڵێکیشمان بڵین پێی ئەوترێت track یعنی بەپێی تۆمارکردنی دەنگەکان بەڵێ یەت بۆ دەوام کاتێک کە بڵێن ئیشێکی تازە ئەهێنین دەستەکەین بە ئیشکردن تایە لێرە ئێمە دەرهێنەرمان هەیە و هەروەها سەرپەرشتیاری دۆبلاژیشمان هەیە. کە هەست بکات چەند کەسێک دەنگیان بۆ ئەو کەسایەتیە ئەبێت ئەیان نێرێتە ناو ستۆدیۆکان دوای ستۆدیۆکانتان پیشانین و شێوازی ڕێکۆردکردن بڵین سیناریۆمان هەیە کە بەکارێنین کاتێک بەڵێ ئەیان نێرێت بڵین بۆ کەسایەتی بۆ نمونە سارا چەند کەسێک ئەوانی کە توانای گۆڕینی دەنگیان هەیە بۆ tone ی مناڵ تاقی ئەکرێنەوە. باشترینیان و نزیکترینیان کامە بێت لە دەنەکەوە ئەو دەنە هەڵەبژێردرێت. کەواتە کەسایەتیەکان گەورەشن بەڵام دەنگی خۆیان ئەکەن بە مناڵ. بەڵێ بەڵام لە هەمان کاتیشا چەند مناڵێکی بەتواناشمان هەیە کە لەم بەشەیە لەگەڵ ئێمە ئەتوانن ئانیش بوون بە دۆبلێر و بەڵێ دەنەکان زۆر باشە خۆشحاڵین. باشە چۆن دەنگەکان تۆمارەکەن پێمان خۆشە کە ئەوەشمان بۆ باسکەی لێرە کۆمەڵێک ژوور هەیە بەڵێ ئەم ژوورانە چی؟ ئەم ژوورانە پیانەوترێ ستۆدیۆ. بەڵێ. ستۆدیۆ هەر یەکێک لەو ژوورانە بڵێن کە هەر کەسێک لە دۆبلەرەکان ڕۆڵی خۆیە بە پێی سیناریۆکە ئەچێتە ئەوێ مایکی لێ و لەگەڵ earphone ی لێە کە لە ڕێی مایکەکەەوە دەنەکە ئەگات لە ڕێی earphone ەکەشەوە گوێ لەو دەنە ئەبێت کە خۆی کەساتەکەی بەرجەستە ئەکات لە ژووریشەوە recorder و مۆنتەرەکانمان هەیە کە هەڵستن بە تۆمارکردنی سەوتەکە. زۆر باشە کەواتە بەو شێوازە دەنگەکە تۆمارەکرێ جاوکو ئەبینن یەکی شاشەیەکی TV شی لێ کە لێەوە کارەکتەرەکان ئەبینن کە چۆن ئەجوڵێن و چۆن قساکەن بۆی بەپێی ئەوە زۆر باشە تۆ بڵێ ئێوەش بتوانن ئاوا دەنگەکان بە باشی تۆمارکەن کێ حەزەکات تاقی بکاتەوە؟ زۆر باشە کەواتە پێمان خۆشە ئەم هاوڕێ جوانانەمان ئەم کارە جوانە تاقی بکەنەوە و هەروە ئێوەش لەگەڵمانابن بۆ ئەوەی کە لە گەشتەکەی ئەم هاوڕێ جوانانەمان ببینین وەرن وەرن. بچینەکان ژوورە. زۆر سپاس لۆتی و ئێرمێنگال. بەڵام نیگەرانی من مەبن. بەڵام نیگەرانی من مەبن. من لێرە نەکراومەتە دەرەوە ئازیزەکانم. من لێرە نەکراومەتە دەرەوە ئازیزەکانم. سەیرکە، ئەوەتا هێشتا لێرە کارەکەم. سەیرکە، ئەوەتا هێشتا لێرە کارەکەم. ئافەرین. ئەوە لیاش هاتە دەرەوە. ئافەرین لیا، با پێکەوە چەپڵێکی بۆ لێبێ. زۆر باش بووی لیا. گوێتان لە دەنگی لیا بوو؟ بەڵێ. جا دەنگەکەی زۆر بە باشی تۆمار کرد و دەنگیشی زۆر خۆش بوو. لیا هەستت چۆن بوو کە ڕۆشتە ژورەوە دەنگت تۆمار کرد؟ هەستێکی خۆشم هەبوو. پێت خۆشە ببی بە دۆبلەر؟ بەڵێ. حەزەکەی ئەم کارە بکەی؟ بەڵێ. کەواتە بە باشی هەوڵ بە ئەشتانی بۆشی بخوێنیت و دواتر ببی بە دۆبلەرێکی زۆر باش. مامۆستا کەنار پێمان بڵێ چۆن بوو لیا؟ ماشەڵا توانایەکی زۆر زۆر باشی هەبوو دەنێکی زۆر خۆشی هەبوو هەر ئەوەی کە گوێمان لێ بوو وەکو تەوارخانی ژوتی ئێوە ئەتوانن هەر کەسێکتان لە ئێوە پێ خۆش بێت سەردانی ئێرە بکەن بۆی لە کارتۆنەکانمان یان تەنانەت لە درامای گەورەکانیش پێویستمان بە دەنگی مناڵ هەبێت بتوانن بەشداری بکەن بەڵام بۆ ئەوی کە بتوانن لە هەر کارێک نەک هەر لە تەنیا لە دۆبلێریا سەرکەوتوو بن و بتوانن بەباشی بکەن ئەبێ بڕواایەکی تەواوتان بە خۆتان هەبێ و بەو کارەش کە ئەیکەن بۆیە بتوانن بە سەرکەوتووی ئەنجامی بن زۆر خۆش لێگە دەست خۆش. جا وەکو بینیتان هاوڕێکانم بوون بە دۆبلەرێکی زۆر باش و سەرکەوتوو هەمویان ئەم کاریان تاقی کردەوە دڵخۆش بوون زۆر باشە باشە ئێوە دەنگەکانتان بە دەنگی خۆتان تۆمار کرد ئێگەر دەنگتان پیرکەنە بێ چی بکەن کێ توانێ دەنگی خۆی پیرکە ئەدەی بزانم تۆ چۆن قساکە چۆنی ئافرین ئەی تۆ چۆنی ئادی ڕکۆ کامێراکە وەرە چۆنی نالی ئادی تۆش وەرە لامەوە تۆش دەنگەکەمان پێ بڵێ بازین چۆن خۆ پیرکە. بڵێ من ناوم نالیە بەس بە دەنگێکی پیر. ناوم نالیە. دەست خۆش. چۆن بوون؟ ئەمانە خۆیان بە بیرۆکەی خۆیان ئەم دەنگیان وا لێ کرد یاخود ئەبێ بە چ شێوازێک بێ ئەگەر بیانوێ دەنگەکان بە پیری گوێمان لێ بێت. خۆی بەڵێ گۆڕینی تۆنە بەڵام بۆ نەک هەر بۆ پیرەکان بۆ پیر و بۆ گەنج و بۆ مناڵ و بۆ هەر شتێک ئێمە وەکوتم کەسێک هەیە کە هەڵەسێ بە وەرگێڕانی ئەو بابەتەی کە هەمانە دواتر ئێمە وەکو سیناریۆ وەکو ناس دەقەکەمان لا ئەبێت هەر دۆبلەرێک ڕۆژانە لەگەڵ خۆی ئەو ئیشی کە بۆ بەیانی هەمانە ئەیباتەوە بۆ ماڵەوە و شەوان سەیری ڤیددیوکە کات و وەکو چۆن ڵێ ئامادەکاریەکی بۆ کە پێڵان سایکردن بۆی بتوانێت بەیانی کات لێرە بێکێشە ئەو ڕۆڵی کە هەیەی بەرجەستەی کاتە لە ماڵیشەوە ڕاهێنانەکەن. بەڵێ بێگومان. زۆر باشە ئەی دەقەکان کی ئەینووسێتەوە؟ دەقەکان ئێمە بڵێن کارتۆنەکانمان هەیە یان بۆ نمونە دراماکانمان هەیە بە ئامادەکراوی وەرگێڕێک هەیە کە پێشتر سەیری هەمووی کردووە و هەڵەسە بە وەرگێڕانی و نووسینەوەی بۆ ئێمە. زۆر باشە باشە ئەی کارتۆنێک ماوەی چەندێکەوێ بۆ ئەوەی کە بە تەواوەتی هەموو دەنگەکان تۆمار کرێت و تەواو بێت؟ ناتوانم بڵم کاتێکی دیاریکراو بزەبت لەبەر ئەوەی بڵین کارتۆنمان هەیە پ زنجیرێ هەمانە سی زنجیرێ ئیتر بە پێی زۆری کارتۆنەکان ئێمە ڕۆژانە بڵین دوو بەشی جیاوازمان هەیە لە ستۆدیۆکان ئەم بەشیان تەنیا کارتۆنی لێ ئەکرێت ئەو بەشیان دراما و بڵین بابەتە گەورەکانی لێ گەورەکانی لێ کاتە جیاشتان کردوتەوە کارەکان زۆر باشە و ڕۆژانەش هەردووکی پێکەوە تۆمارەکەن بەڵێ بەڵێ واتە لە یەک کاتە دوو کاری جیاوازەکەن بەڵێ بێگومان. زۆر باشە کەی تر پرسیاری هەیە؟ پرسیارتان هەیە نالی پرسیار هەیە ئێستا؟ کە چونە ژوور هەستان بە چی کرد؟ دڵتان خۆش بوو ئەتانویست چ پرسیارێ بکەن؟ دڵم زۆر خۆش بوو. هەر بژی. ئەدویست چ پرسیارێ بکەی کە لە ژوورەوە بووی؟ ئەی کی ئەم پرسیارە ئەکەی؟ پرسیار من وامزانی گوێم لە شتێک بوو. زۆر باشە وابزە ئا گوێی لە دەنگەکە بووە ئەوە دەنگی ئەو کەسایەتیە گوێت لێ بێ دواتر تۆ بەرجەستەیەکی وایە بەڵێ بۆ لێرەوە گوێی لێ ئەگری کە ئەچنە ژوورەوە ئێستا ئێوە چوون لەسەر کورسیەک دانیشتن باشە earphone ەکانتان کرد بۆ گوێتان مۆنیتەرێکیش شاشەیەک بەرامبەرتان بوو لە ڕێی مۆنیتەرەکە و وێنەکان ئەبینن لە ڕێی earphone ەکانی شەو گوێتان لە دەنگەکە بێ کە کەسایەتی ئێوە یان هی هاوڕێکەتانە هەر کاتێک کە سەری کەسایەتەکەی تۆ هات بۆ ئەوەی حیوار بڵێ لە ڕێی مایکەکەوە حیوارەکان ئەڵێیت یعنی قسەکانی کە هاتە ئەیکەیت لە ژوورەوە لە هەر یەکێک لەو کۆمپیوتەرانەی کە بینیتان کەسێک هەیە کە هەڵەسێ بە record کردن واتە تۆمارکردنی دەنگەکان و دواتر ئیشی تیا ئەکەن و مۆنتاژیەکان مۆنتێرەکان ئێوەش یان خەڵکانی تر بینەرانی تر لەسەر شاشەی کەناڵی کورسات ئەیبینن. ئەیبینن باشە هەبووە کە یەکێک زۆر هەڵە بکات و دووباری کەنەوە؟ کاتە مەجالی هەڵەکردنتان هەیە و دووبارە دووباری کەنەوە؟ بێگومان بە تایبەتی ئەو کەسانەی کە لە سەرەتایان چونکە تۆزێ قورسە تۆ بچیتە ناو ستۆدیۆکە و بشتوانی چونکە دۆبلاژکردن تەنیا خوێندنەوە نییە ئەبێ حەقی تەواوی ئەو کارەکتەرە بیت کە تۆ بەرجەستەیەکەیت بۆ نمونە گریانە پێکەنینە هاوارکردنە پیرکردنە گەنجکردنەوەیە هەر شتێکە ئەبێت ڕێک وەکو خۆی بیکەیت لەبەرەوە بە تایبەتی ئەوانەی کە لە سەرەتایەن ئێرە تۆزە قورسە کە ئەچنە ژوورەوە بۆ بەرجەستەکردن لە سەرەتای ئەو کێشانەمان هەیە بەڵام سەختتریش بێ لەوەی کە لەبەر کامێرا خۆت نواندن بکەیت لانێ بە دەم و چاو بتانی هەنی نواندن کەی بەڵام بە دەنگ لانێ تۆزێک سەختتر بێت چونکە ئەبێ بە دەنگەکەت نواندن بکەیت بۆ من وەکو ئەکتەر منیش یەکەم جار ئەو سەرنجم هەبوو یعنی ئەو یان بەو شێوەی بیرەکەمەوە لەبەرەوەی تۆ کە خۆت ئاکتینەکاکی بڵین هەموو جەستەت لەگەڵیا بەکارەهێنیت ڕاستە. بەڵام لەوێ تۆ لە ڕێگەی بەس دەنگتەوە لەسەر کورسیەک دانیشتی هەرچەنە زۆر کات بڵین کە کەساتەکان هیلاک بوون و ڕاکردن و ئەمانەی تیابێت زۆر یارمەتی دەرن بۆمان ستافی ئێرە بڵین هەڵاستیتە سەر پێدانیشت هەرچۆنەکە ئەوەی کە بۆ ئێمە گرنگە حەقی تەواوی کارەکتەرەکە بدرێت بەو شێوەیە یارمەتیمانیان و هاوکارن بۆی کە حوریەتی تەواوی خۆمان وەرگین لە کاتی زۆر باشە. دەستان خۆش بێ سپاس بۆ زانیارەکانت سپاس بۆ ئێوە. کە ئەمڕۆ لەگەڵمانە بووی لە گەشتەکەمانە کۆمەڵێک زانیاری زۆر باشی یا بە ئێمە و هاوڕێ جوانەکانیشم بوون بە دۆبلەر. سپاس بۆ ئێوە سپاس کە هاتن بە هیوای دیدارتان زۆر هیوادارم باشە سوودتان بینیبێت. ڕووبکەنە کامێرا. کەواتە ئێستا با پێکەوە ماڵاوایی کەین تا بەرنامەیەکی تری گەشت و زانیاری ئێمە بەخواتان ئەسپێرین و بە هیوان کە تەندروستیتان زۆر باش بێ و کۆمەڵێک زانیاری زۆر باشتان وەرگرتبێ لە گەشتەکەی ئەمڕۆمان. تا گەشتێکی تر بەخواتان سپێرین خواتان لەگەڵ ماڵاوا.